تۆ لە حەمام یەیتە دەرەوە یەکەم شت پێویستت بە چییە؟ خاولی. خاولیە وانیە؟ بێگومان. ئەی چییە بێ پێ بڵێم ئیتر لەم لاتوان خاولی بەکار نەیەنی. ئەوە من بیرم کردەوە پڕۆژەکەی ئەمان کە ئێستا میوانەکانمان باسیان ئەکەن زۆر زۆر ئاسانکاریەکە بڵێ لە کوێ لە هۆتێلەکان چون زۆر جار ئەوترێت لە هۆتێلەکان ئەو خاولیانە بەس تەنیا لەوانەیە ئاوا هەڵمێکی لێ ئەیەن نایشۆرن بە ناوی ئەوە ئەیەن لە بە تۆ کە شۆراوە بەڵام ئەگەر بێت و هەر گەشتیارێک هات ئەمان ئەم خاولیە بشۆرن بەخوا خاولی بەشی مانگیان ناکات. ئەی مەزبەحەکە؟ ئەخە مەسبەح ئێستا تۆ خاولی خۆت ئەبەی بەس بەڕاستی بۆ هۆتێل چارەسەرە. مەلەوانگەکانیش ئێستا خاولیان هەیە تۆ ئێستا باشە بەس خاولیەکە هەندێک و جار دای خۆت ئەنێ ئەیبەی بۆ بەڵام مەسبەح. کاتە ئەم پڕۆژەیە ئا ئەم ئا ئەم باڵا بەرزە. ئەم باڵا بەرزەی تەنیشتی ئێمەیە هاوکارانمان کە نیشانێکی پڕۆژەیەکە بەن. لە چوارچێوەی ئیڤێنتی داهێنەرانی ئایندە ئەم پڕۆژەیە و چەند پڕۆژەیەکی تر خراوەتە ڕوو. ئەم پڕۆژەیە ئێوە ئاوای بینن سادە و سانا تەنها پڕۆژەیەک و پەیکەرێک نییە بەڵکو کاری خۆی هەیە و یەکێکە لە کارە هەرە جدییەکانە کە ئیشەڵا لە ئایندەیەکی نزیکدا چونکە ئەڵێن داهێنەرانی ئایندە لە ئایندەیەکی زۆر نزیکیشدا ئیشەڵا ئەمانە ببینین لەو جێگە و شوێنانەی کە خۆیان کەمێکی تر باسی ئەکەن کە ئەبێتە جێگرەوەی خاولی. ئەمەی کە ئەیبینن ئەبێتە جێگرەوەی خاولی کە کۆمەڵەی خوێندکارانی کوردستان پشتیوانی و سپۆنسەری ژمارەیەک پڕۆژەی داهێنەرانەی کردووە، ئێستا هەریەکە لە بەڕێزان کاک ڕێباز ستار، کاک گێڤار تاهیر، کاک ڤینوار قادر کە داهێنەرن لەم بوارەیە لە بەخێر ستۆدیۆ بێن. لەگەڵمانن. زۆر زۆر بەخێر بێن. بەخێر بێن سڵاوتان لێبێ. سەرچاو. زۆر زۆر بەخێر بێن. بەخێر بێن. سەرچاو. سەرچاو. بەخێر بێن. بەخێر بێن. خۆشحاڵ بین. ئەمە ماشەڵا بەم خاولێ خۆتان وشک کردووەتەوە ئەوەنە جوانە وانیە؟ فەقی لانەیە فریا نەکەوتبێتم پەلە پەلات بێتن. فریا نەکەوتن ئەم بەیانیە ئیشی پێ بکەن وانیە؟ یاخوا لەشتان ساغ بەخێر بێن بەخێر بن. کاک ڕێباز جەنابتی کاک ڕێباز زۆر زۆر بەخێر بێن هەرسێکتان بۆمان باس کەن ئەم ئیڤێنتە چی بوو ئینجا باسێکی ئەم داهێنانەش بکەن جێگرەوەی خاولی. سەرەتا بەیانیتان باش تەبعەن سپاس بۆ خوا کە ئێمە توانیمان جیازێکی وا دروست کەین و گەشتین بەم ڕۆژە چالاکیەکە لە بینی زانکۆی پۆلەتەکنیکی و زانکۆی جیهان و کۆمەڵی خوێنکاران بوو ئەم چالاکیان ڕێخست و event یان ڕێخست بۆ داهێنەران دیارە ئێمەش بەشدار بووین پێشتریش بەشدار بووین لە بڵێن لە مەحەدی خۆمان و لەوێش تەرحمان کرد و توانیمان بەشدار بین و الحمدللە نسبەی نەجاحەتێکی باشی بەدەستهێنا. ئەی دەستتان خۆش بێ ئینجا هەرسێکتان بەیەکەوە بەشدار بوون لە ئەم داهێنانەیا؟ ئێمە گروپێکی پێنج کەسی بووین ئیتر هەر یەکە و لایەنێکی گرتبوو بۆ بەدەست. نمونە پێمان ئەڵێی ئامێرێکی لەم جۆرە یەک تۆز وردەکاری زیاتر ئێستا ئاری باسی کرد وتی جێگرەوەی خاولیە بەڵێ. بەڵام چۆن؟ حەزەکەم ئەو بابەتە کاک هێڤار باسیکە چکە کاک هێڤار تاهیر. سەرەتا سپاستان ئەکەم بۆ میوانداریەکەت پیرۆز بن گشت لایەکتان. پرۆژەی Body Air Dry بەڕاستی کۆمەڵێ تایبەتمەندی جیاوازی هەیە کە واو لێکا یانی خاولی تەرک بکەی باشە لە سوود و ئیسفادەکانی من باشی چەند سوودێکی بۆ کەم و باسی دوو تایبەتمەندی جیاوازیشە بۆ ئەکەم کە ئێمە وەکو خوێندکاران لە سلێمانی و کوردستانا پێمان بەخشیوە بەو Body Air Dry ە. سوود و ئیسفادەکانی ئەوەیە، یەکێ لە ئیسفادەکانی عادەتەن ئێمە لە دوای حەمام کردنەوە وا ڕاهاتووین کە خاولی بەکارێنین بەڵام ئێمە بێ ئاگاین لە بوونی جۆرە زەیتێک کە ڕێگری ئەکا لە چرچ بوونی پێستەکە. ئەمانە باشە. بەدواداچوونتان بۆ کردووە و لە ڕووی زۆر زانستییەوە زۆر سەلمێنراوە. زۆر بەڵێ. زۆر زۆر باشە بەڵام بێ ئاگایانە خاولیەکە بەکارێنین و لێخشاندن ڕوێیە لە بەینی پێستەکە بە هەمان شێوە خاولیەکە واتە oil ەکە ئەڕوا زەیتەکە ئەڕوا هیچ ئیسفادەیەک لەو زەیتە ناکەی کە بۆ ڕێگری کردنە لە چرچی پێستەکە باشە وە ئێمە پێستیش ئەزانین هەستیاری بوونی هەیە بۆ نمونە ئێکزیما باشە کاتێک کە تۆ بە خاولی خۆ وشکەکەیتەوە ناکرێت چونکە ئەبێتە هۆی داخورانی پێستەکە ئەبێتە هۆی سووربوونی هەڵئاوسانی ئینتیهاباتی خورانی باشە بەڵام خۆشبەختانە Body Dry ئەڵێ چی من ئەتوانم چارەسەری پێستی ئێکزیماو بۆ کەم و پێستە هەستیارەکانیش بە هەمان شێوە وە نەیەڵم oil ەکە بڕوا کە ڕێگری ئەکا لە چرچ بوونی پێستەکە تەنها بە داگرساندنی من لە 20 بۆ 25 سیلیزیە ئەمە یەکێ لە ئیسفادەکانێتی ئیسفادەی دووەمی Body Air Dry چیە؟ عادەتەن ئێمە وا ڕاهاتوین خاولی بەکارێنین باشە نازانین کە خاولی هەڵگری بەکتریا ڤایرۆس کەڕووە هەیە تەبدیلەکا خاولیەکە بۆ شخصێکی کە تۆ گەر نەخۆشیەک هەیە بێ یانی دوور بێ خوا نەخواستە لە جەنابت کاک ئاری هەڵگری هەر نەخۆشیەک بیت کە ئەم خاولیە تەبدیلەکەی بۆ شخصێکی کە گەر ئەو شخصە پاک بێ ئەو نەخۆشیەی تۆ ئەگوازرێتەوە بۆ کەسی بەرامبەر وەرە با ئێمە لێرە باسی چی بکەین باسی کولفەی ئەو خاولیە بکەین کە چۆن بتوانین پاکی بکەینەوە لە بەکتریا لە ڤایرۆس لە کەڕوو باشە کولفەکەی پێویستە غەسالەیەک بەکار بێنین باشە. پلەی گەرمی ئاوەکەی لە 60 کەمتر نەبێت لە 100 زیاتر نەبێت مەبەستم لە سیلیزیە باشە دوایەوە وشککەرەوەیەک بەکارێنی لە 60 کەمتر نەبێت و وە لە 100 زیاتر نەبێ ئەم item ە خاولیەکە ئەبێ بە تاقی تەنیا بێ نابێ تێکەڵی هیچ جۆرە پۆشاکێکی کە بکرێ نابێ وشککەرەوەی غەسالەکە خۆی بەکاربێنیت وشککەرەوەی تایبەت هەیە بە پۆشاک باشە ئینجا با ئێمە زانین چیمان بەکارهێناوە دوو ئامێرمان بەکارهێناوە دوان ئۆکسیدێکی کاربۆنی باشمان بڵاو پێکردوەوە کە خراپە بۆ خودی شخصەکە ئەومان بەکارهێناوە کارەبامان بەکارهێناوە و هەروە پاکەرەوەمان بەکارهێناوە cleaner ەکان کە زیانی هەیە بۆ خودی شخصەکە هەناسە تونگیە هەستیاریە بەڵام بەدی ئێدرایڵێ ئەڵێ من ئەتوانم نەیەڵم کولفەیەکی زۆر بەکار بێنیت ڕێگری ئەکەم لە دەردانی دوانۆکسیدی کاربۆن باشە وە نایەڵم پێستەکەو توشی بەکتریا و ڤایرۆس بێت ئەمە یەکیکە لە ئیسپادەکانی وە ئەو دوو تایبەتمەندیە کە من بە تەحەداوە ئەڵێم باشە لە هیچ وڵاتێکا بە فەرمی بانگەشەی بۆ ئەوە نەکردووە لە پرۆژە بازرگانیەکانیا. یەعنی هاوشێوەی ئەم پرۆژەیە هەیە یان نییە یان ئەمە بوونی هەیە یەکەم من دوو جارە؟ تا سێ ئەها. عەفوم کە کە قسەو پێ بڕم بەڵێ. بەڵام من ئەڵێم دوو تایبەتمەندیم پێ بەخشیوە لەگەڵ باش. براکانما کە ئەنجامم ماوە ئەویش لید لا یانی light ی UV far UV سیە باشە چییە لەگەڵ ئەوە؟ light ی far UV C. ئیشی ئەوانە چین؟ چییە؟ ئیشیان ئا چیە؟ ئەمە لە سەردەمی کۆڤیدەکەیا ئەوەی کە ئیختیساسی پزیشکیە شارەزاترە لە هاوڵاتیان باشە کاتی 2019 نۆڤەمبەر ئەڵێم باشە بەڵێ بەڵێ. هاوڵاتیان نەیانزانیوە کە light ێک هەیە بۆ کوشتنی بەکتریا و ڤایرۆس و تاقیمکردنی ژوورەکە ئینجا مەبەستم چی بوو کە ئەڵێم لە هیچ پڕۆژە بازرگانیەکی هیچ وڵاتێکا بوونی نییە مەبەستم لە وتێلە لە swimming pool ە لە gym ە بە هەمان شێوە لە smart city یە ئینجا ئێمە سێ تایبەتمەندیەکە باسەکەم باشە کە gym ە هوتێلە و swimming pool ەکەیە باشە ئەم UV یە چۆن بەکارەیەندرێ چۆن ئەها عادەتەن تۆ چیتە ئوتێلێکەوە یان ئەچیتە ئێستا ئەمە ئیش ناکا بە کرداری با پێم بەرە وابێ وەڵا کارەبای بۆ مەگەر نیشانمان کاک نایەت. ڤینوارینی کاک ڤینوار میکانیکەکەیە وەڵا لە ڕووی ڤینوار میکانیکیەوە بۆمان شەرح فەرموو. کە عەفوم کە مایکەکە فەرموو بگری بە. چۆن چۆنی بەکاردێ و سەرەتا چۆن زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. بەخێر زۆر بێی. سوپاس. لە ڕووی میکانیکییەوە ئێمە چەند شتێکمان تیا بەکارهێناوە بۆ نموونە وەکو کاک ئێڤار باسی کرد کە جیاوازیەکەی لە چییە جیاوازیەکەی لە تیشکی UV ەکە و لە هەمان کاتا sensor ەکەیەتی بە شێوازی تر هەیە بەڵام بە button هەیە بە دوگمە هەیە بۆ ئێمە لێرەیا sensor مان بەکارهێناوە مەودای sensor ەکەش بۆ 20 سانتیمە خوێنێتەوە بۆی هەم زۆر زۆر لێی نزیک نەبی لە هەمان کاتە وەکو دیزاینی بەدەکە ئەتوانین بە galvanize یان بە PVC بیکەین بۆ ئەوەی ئەمە sensor ەکەی ئەم دوو شتە؟ بەڵێ ئەمە sensor ە ئەمەی لە بەشی پێشەوەیە ئەمە sensor ەکەیەتی مەودای 20 سانتیمە خوێنێتەوانێ ئەگەر هاوکارانم بتوان یارمەتیمان بن بۆی بەکاری بێنی خۆت عەزێت کێشی بەسەر چاو. وەرە بە مایکەکە و سوزان بە بچیتەوە پێچەوە بۆمان بگێڕێتەوە بۆمان باسی با ببورن لێرە کە ئێمە sensor ەکە بەکارێنین بەم شێوازە هەڵەبێت و لە هەمان کاتا ئەم LED ەی کە لە چواردەوریایەتی ئەو تیشکەی UV یە کە کاک هێڤار باسی کرد. ئەها یانی ئەم گڵۆپ بەڵێ ئەمە لێرە بە سێ شێواز هەمانە لێرە بە sensor ەکە هەمانە و هەروەها بە manual ی هەمانە لە هەمان کاتە ئەتوانین پێش ئەوەی ژوورەکە پێش ئەوەی بڕۆینە ژوورەکەەوە چکە تیشکی UV عادەتەن لە ڕووی طبیەوە بۆ ئینسان زۆر زۆر خراپە ئەگەر لە نزیکەوە بەریکەوێت بۆیە پێویستە کات وەکو کاک ئێڤار باسی کرد ژوو پێش ئەوەی بڕۆینە بەردەمی دوو دەقە بۆ سێ دەقەیەک لە ژوورەکە ئیشی پێ بکرێت بۆی ئەو ڤایرۆس و بەکتریایی هەیە لەو ژوورە بیکوژێت بۆیە پێویستە لێرە ئێمە ئەمە هەڵکەین بەڵام ئێمە لێرە وەکو دیزاینێک بەکارمان هێناوە ئەمە وەکو control کۆنترۆڵی هەیە من لە ڕێگەی دوورەوە ئیشیشی پێ بکەم نا بەڵام ئەتوانین لە داهاتووە بەکاری بێنین ئەوەش چونکە شتێکی زۆر زۆر باشە خۆشمان لە مێشکمانە بوو کە بەکاری بێنین بەڵام وەکو تر کە وتمان لێرە بە پێی sensor ەکە ئەتوانی ئیشی پێ بکەی لە مەودای 20 سانتیمیشەوە ئەتوانێ بیخوێنێتەوە. ئێستا ئەمانە مجەفیفەن وانیە لە ناوەوە یانی بەڵێ هەوا ئەوەی لە دەرەکات. ئێمە ئێستا لێرە دەستمان کەوتووە ئەمە بووە چونکە ماویست بە کولفەیەکی کەم شتێکی جیاواز شتێکی دروست جیاواز کەین چونکە هەر خۆی لە ڕووی بزنسیشەوە وا کاک ڕێباز باشتر ئەزانێ لەو بوارەیە باشە ئەگەر من بڕۆمەوە جێی خۆم فەرموو. سوپاستان ئەکەم باشە ببورن. بیرتان لە باڵاش کردۆتەوە یانی هەستەکەم تەبعەن هەموو چونکە باڵایەک ئەتوانێ ئەم ئامێرە بەکار بێنێ. بەڵێ هەموو باڵایەک چونکە من کە من دروستم کرد ئەم project ە لەگەڵ هاوکارانم پێویست بوو شتێک دروست کەین کە بۆ هەموو کەسێک بێ عادەتەن هەنێک کەس هەیە باڵای زۆر بەرزترە لە تەقریبەن ئەچێتە 170 سانتیم 180 سانتیم تا 190 سانتیمیش ڕوات دووشمان هەیە بۆیە دوو تەوان پێنجیشمان هەیە دوو پێنجیشمان هەیە ئیتر تۆ باسی زۆر زۆرینەکان مەکە. کاک نا وانیە؟ ئەبێ ئەم جارە بە باڵای خۆی بۆی دروست کەن. ئەبێ ئەبێ ئەوە. بۆیە ئێمەش بیرمان لەوە کردۆتەوە لە داهاتوو ئەتوانین sensor ێک دروست کەین بۆی هەمووی ئیش نەکات کولفەیەکی زۆر کارەبا سەرف نەکات بە پێی باڵای کەسەکە ئیش بکات. کارەبا زۆر سەرفەکا ئێستا ئەمە؟ تەبعەن تۆ گەر بتەوێ بە شتێکی ئاوا دروستی کەی بەڵام لە داهاتووە. چاکیکەی کارەبا کەمتری ئەوێت. کەواتە ئەتوانن جێگرەوەی ترتان هەبێ ئێوە؟ تەبعەن تەبعەن ئەتوانین جێگرەوەی ترمان هەبێ بەڵام ئەوەی کە لێرەیە ئێستا ئێمە دەستمان کەوتووە ئەم شێوازە بووە باشە. ئەم دیزاینە بووە. کاک هێڤار وابزانم ویستە لەسەر کۆنترۆڵ بوو چی بوو لەسەر تیشکەکە بوو ویستە من قسە بکەیت. مەبەستم تیشکەکە بوو بەڵێ ئەو بەڵێ. UV مان بۆ چی بەکارهێناوە؟ بەڵێ. ئەها عادەتەن تۆ ئەچیتە وەکو عەرزم کردی ئوتێلێکەوە یان swimming pool ێکەوە یان جیمێکەوە نازانی کەسی پێشوەخت هەڵگری چی بەکتریایەکە نەخۆشیەکە لەناو ئەو bathroom ەیە کە بەکاری هێناوە حەمامەکە بۆ دڵ تەئمینی خۆت ئەها دڵت پاک بێتەوە لە شوێنەکە بۆ ماوەی پێنج خولەک UV یەکە ئیش پێیەکەیت باشە بەڵام بەبێ وجودی شەخسەکە لەناو ژوورەکەیا ئەتر چی بەکتریایە چی نەخۆشیە چی ڤایرۆسە ئەو ژوورە بە تەواوەتی پاکەبێتەوە دوورە بێت لە هەموو نەخۆشیەک باشە ئەمە بۆ دڵتامینیش خودی شەخسەکەیە کە بەکاری یەنێ ئینجا مەبەستم لە sensor ەکە چیە بۆ sensor ەمان بۆ چی داناوە sensor مان داناوە بۆ کەسانی کە خاوەن پێداویستی تایبەتن وەکو مەسەلەن کەسێک ئینزیلاقیەتی کلسیەتی ناتوانێت بنوشتێتەوە ناتوانێت خۆی بچەمێنێتەوە یان ناتوانێت قاچ بەرزکاتەوە تەنها بە چوونە بەردەمی ئەو sensor ە خۆی ئۆتۆماتیکی ئیشەکا و هەر کەسێک پێویستی بە خۆ وشکردنەوە بێ بەم body air dryer ە سێ دەقەی پێویستە بەڵام خۆ وشککردنەوەیەکی تەندروستی. بۆ قژیش ئەبێ بۆ نمونە مە خاتونەکان گرفتی قژمان زۆر زۆر زۆرە. باشە هەوەیان ئەی من باسی زەیتەکە ئەکەم کە شتێکی زۆر گرینگە نا نا قابیلە بۆ تۆزێ قژیش ئاخر باش ئێمە نەبێ؟ قژمان درەنگ وشکە بێتەوە بیرتان لە ئا ئەوە کردۆتەوە بۆ ئەی نمونە مشوری تەبعەن ئێمە ئەوە خۆنا بە ئا ئەو بەشی سەرەوەی تۆزێ چالاکتر بێ. ئەها ئەوە ئەوەش ئەوەش ئینشاڵڵا فکرەیە ها ئەوەش فکرەیە دروستە خانمان بەڵام تۆزە ئەوە ئێستا لە زیاتریان پێویستە. upgrade ی ئیشەکانمانە سەر بە وا کاک ڕێبازە کە کاک ڕێباز کاک گیان ڕێباز گیان ئەنجام بە. یاڵا ئێمە بەڵێ خاتوونەکان چی بکەین؟ بەڵێ بە تاکید خەمت خۆیان نەبێت. پرسیار ناکەین جارە پێشنیاریش ئەکەین. خۆی quality ئیشەکە کۆمەڵێک چۆن ئەڵێ کونی ورد وردە بۆی بەر تەواوی پێسکێ بە یەکسانی. بەشی گرنگیش سەرۆکە دامانەوە تایبەت بە قژە چونکە عادەتەن تۆ کە جسمت تەڕ بێت جلەکە تا حەدێ وشکێکاتەوە کە لەبەرێکە بەڵام قژ وشک نابێتەوە هەلی نیە ناکرێت تۆ لە دایم کڵاو لەسەرگی کەسە کەسانێک هەیە لە زستان لە هاوینی شاکە حەمامیەکە دەرەوە تووشی هەڵامەتە بێ بەدەست خۆی نیە و کەسە جسمی ئینسان وا دروست کرا جیازە ئێمە یەکێک لە گرنگیەکانی ئەوەیە کە quality هەیە بە شوێنەکە تۆ کاستە مەزبەحێک ئەڵێ با بچینە فلان مەزبەح گەورەیە چاکوزی هەیە فلان شتی هەیە ئەمەش تایبەتمەند ئەمە یەکێکە لای تایبەتمەندەکان کە ئێستا مەزبەحێکەوە ڕاستەوخۆ تۆ پێویست ناکە ئەگەر خاولیش بەری خاولێکی بچکۆلا بی پێویست ناکە تۆ لەگە خۆتە علاگێکی گەورە هەڵگری بچی بۆ مەزبەحێ بۆ جیمەیتە دەرەوە بەم جیازە خێرا وشک دەکاتەوە باش کاک ڕێباز لەناو با بڵێن دیوارەکەیا داینێن چۆناو چۆنە ئینجا بۆ نمونە ئەبێ شوێنێکی تایبەتی بۆ دابنێن خۆی بۆی ئەم کە هەواکەی بڵاو بەڵێ نەبێتەوە. ئێمە هەوڵمانە ئەم جیازە بە شێوازێکی باریک دروستی کەین لەبەرئەوەی لێرە کۆمەڵە شت نەبوو و دووش کاتمان کەم بوو ئێمە بۆ هین بەکارمان هێنا لە کاتی مەحەدا دەرسێکمان هەبوو پێیانەوە IoT داوایان لێ کردین کە پڕۆژەیە بینم هەروەکو خەیاڵێک دانیشتبووین شەوێک مان ئەو شتە دروست کەن وامان زانی تەنها دەرەجەیەکە وەریەگرین دوایی مامۆساکە هاوتی نەخێ بۆم کەن بە پڕۆژەیە دوای بە بچووکی دروستمان کرد دیزاینمانە دوایەوە لە مەحەدەکەی خۆمان ساڵانە event ەکە کرێ کۆمپانیای مایە ڕێکیەخە بەڵێ شوێنەی event ەکە لەسەر شاشە هەیە ئێستا بەڵێەوە event ەکەی. ئەمە چەند پڕۆژە بوون؟ پڕۆژەکان یەکێک لە پڕۆژەکان ئێوە بوون؟ نزیکی 450 پڕۆژە بوو لە 450 پڕۆژە 50 پڕۆژە هەڵبژێرا یەکێ لەوانەش ئێمە بووین و ئێمەش تقریبا حەوت کەس بووین حەوت کەس بڵێن ئیشی میکانیکی بوو وەکو ئێمە با باقیەوانی کە پڕۆژەی ئەشیای تر بوون بڵێن دەلارسازی بوو software بوو ئەم بابەتانە بوو ئیتر خۆشبەختانە لەوێ ئەم جیازە ئێمە تەبعەن هەر کەسێکیش کە هات دەبێت بۆی شەرحکەی تا بۆی شەرح نەکەی نازانێت سوودەکانی چییە یەکێ لە لایەنەکانی تریم جیازە بۆ قەراخی بەحر مە لە دوورەوە ببینن تابوتە ها بەڵێ بەڵێ یان نەوتون لە لە چەند زۆر پێیان وتون وایە لە شوێنێکی بازرگانی چوینە ژووروتی کاکە ئێرە خەسخە ئێرە سەر قەبرانی لێ نیە بابە مە جیاز باوکە لا نەوت بێتە مەرگ مەرگ دەرگاکەی بکەن و با دڵنیا بی شتیان نیە. باشە لە لە event ە کە باستان کرد تا چەند بۆ جێی سەرنجی ئامادەبووانی event ەکە و پڕۆژەکان ئیدامەیان پێدرێ بەردەوامیان پێدرێ ئەم پڕۆژەیە ئیتر بۆ پڕۆژەیەک ئێوە بتوانن دروست کەن لەسەری؟ بەڵێ بەڵێ یەکێ لەو لەو گرنگیانەی ئەو بوو کە ئێمە زۆر پشتگیریمان کرا کە پڕۆژەکە گەورەکەین ئێمە دیزاینمان زۆر لابوو تەمان سەر لە لاپتۆپەکەمایش تقریبا دە دوانزە دیزاینمان ئێمە بە AI دروست کردووە کە خۆمان بەشی IT مان تەواو کردووە سێکمان بەیەکەوە زانیاریکی باشمان لە AI هەیە توانیمان کۆمەڵێک دیزاین دروست کەین تەمان تۆ هەر دیزاینێک سەرەتاکەی پێویستی بە فیکرێکە ئەو کەسی کە مۆبایلی دروست کرد video chat ی دروست نەکرد دواتر کەسەکانی تر لەسەری پڕۆژەکانیان دروست کرد گرنگترین جیازە. حەزەکەم لێرە باسی کەم ئەو کەسانی کە هاتنەوێ کێ لەو کەسانە لە وێنەکە شاتیادی بەس نامێ نایبم وتی زۆر قەراغ بەحر گەڕاو زۆر چوومەتە سەر قەراغی بەحر شتێک نەبوو وشکم کاتەوە خاوڵی و ئەنواع مۆدیل شتم پێ بوو ینی تاکە شتە سیارەکەش و پێویستی بۆ چێتەوە تێلەکە دیسان و جارێکی تر خۆی بشاتەوە خۆی بگۆڕێتەوە وتی تا ئێستا شتی وام نەدیوە کەمە شتێکی زۆر زۆر باشە کە لەو شوێنانە دابندرێت. یەخوا ئەم بیرۆکەیەوە ئەمەنە دەوڵەمەند بێت سنوورەکان یەخوا بێ. بپەڕێنێ ئیشەڵا بچێتە وڵاتانێک سپاس کە دەکەم ئیشەڵا خوای گەورە بە دەریایان دەمی تۆمان هەیە لەگەڵاکە ئیشەڵا. لێرە سیتیمان زۆرە تەبعەن ئەمەش یەکێکە بێ چۆن ئەچتە سیتیەکەوە ئەڵێ کەوانتەرەکەم هەدێیە من خۆم کەسی خۆم لەبەرەوە چووەتەوە شوقەی کڕی وتی وەڵا کەوانتەرەکەی هەدێ بووە تۆش زۆر کەس هەیە کە بە دوای شتێکی وایە گەڕێ دوای ئەم شتە بۆ جیسمی خۆتە بۆ سیحەتی ئینسانە کابرا چێ بۆنێک ئەکڕێ کۆڵێ پارەی پێیە ئەمەش بۆ جیسمی خۆیەتی بۆ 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 قیافەی خۆیەتی بۆ کەسوکاری خۆ عیلی خۆیەتی کە کاتێکی زۆر باشیشی بۆ گەڕێنێتەوە تۆ کاتێکە لە حەمامێت دەرزستانە بێت دوای حەمام کردن و دوای خۆشکردن و نیو سەعاتێ سەعاتێکش لە ماڵە بیتا بە تەواوەتی لەبەردەم شوێن دەبستە هیتەرەکە دەرەوە نەجوڵێی. ئای ڕەحمەتت لێبێ بەڵام ئەم جیازە ئەتوانێت کارەکەت بۆ ئاسان کات. باش عەزیز کێشی مایکەکە بەی بە کاک هێڤار کاک هێڤار بەڵێ. وتتان ئێوە پەلەپەل ئەوەی کە لەبەردەستدا بووە بەو ئیمکانیەتە کەمە ئەمەتان لێ دروست کردووە بەڵام ئێوە بە خۆشحاڵیەوە پێم وابێ پڕۆژەکەتان یەکێک لەو پڕۆژانە بووە سپۆنسەر کراوە بۆی کە بکرێ بە پڕۆژەیەکی بەرفراوانتر وایە؟ دروستە. جا ئەگەر پێمان بڵێی بەڕێزت وتت ئێوە بۆ ئەم قۆناغەش هەر بیرۆکەتان هەیە ئەوەی کە جێگرەوەیەکتان هەبێت پڕۆژەکە وا لێ بکەن کرداری تر بێت تێچووەکەشی کەمتر بێت بەتایبەت لە ڕووی کارەباکەوە کە ئێستا فەترەیەکە زۆر بیر لە وەسڵی کارەباش ئەکەینەوە ئەگەر ئەمانەمان پێ بڵێی. وەڵاهی بابەتی کارەبا و ئەو شتانە هەمووی ڕەبتی هەیە بە کاک ڕێبازەوە. ئا هەر کام کاک ڕێباز وا دیارە. وەڵا من کاک ڕێباز تەندروستیەکەم دیارە. باشە جیاتان کردۆتەوە. دروستە لە ناو با. لایەنی لایەنی کارەبا زانی چۆنە من خۆم ئیشی کارەبایەتیم زۆر کردووە عادەتەن با نمونەیەک عەساڕێکی شەربەتت بۆ بێنم عەساڕێکی شەربەت 2000 واتە تۆ ئەڵێی 2000 وات دابەشی کە نزیکی هەشت ئەمپێر بۆ دە ئەمپێرەکە ئێمە دە ئەمپێرە خۆ تۆ بەردەوامی ڕۆژەکە بەکاری نایەنی تەنها چەند دەقەیەک پێویستە کاتە چەند دەقێکیش بۆمە لاچێ لە شەو ڕۆژێکە ڕبع دینارێکیش نەبا بەڵام بۆ یەکێکی وەکو هوتێلێک یان مەزبەحێک ئەو پێویستە تۆ پارە ئەدەیت توستە و شوێنەوە پارەش وەرەگری پارەش وەرەگری تۆ بێ خزمەتی شوێنەکە بکات دوایەوە کوالێتی ئیشەکە دەورە بینێت تۆ گەر لەم کورسات بۆن لە مەتعەمەکە خواردنەکەی خۆش نەبێت دەرەوە بەدەست خۆت نیە ئەو شتەش هەر وایە هەتا ئەکرێش کاک ڕێباز ئەکرێ بکرێ بە ئیختیاریش یانی چۆن لە وڵاتان هەندێک ش بابەتێ بە coin و بە هەندێک بابەت ئیشەکا بە خۆی بە ئێستا پارە بە ئێستا پارە باب چەندێک بەکارێنی چەند ئێستا خولەک. بابەتێکی تر هاتۆتە ناوە بۆ نمونە سەیارەی کارەبایی زۆر کەس هەیە لە ماڵەکەی خۆیان تاقە شەمسی داناوە تەنها بۆ چارجی سەیارەکەی ڕاست. ئەمیش تۆ لە هوتێلێکی گەورەیە ئێستا زۆربەی هەنێ لە مۆڵەکانی سلێمانی کاکە بوون بە کارەبای خۆر تیشکی خۆر بەکارێن ئەمەش ئەتوانێ هەموو شتێک تۆ کە کە مهم فکرەکەیە توانێ نوع شێوازیکی بۆ دروستکەی جێگاش ئەوەنە زۆر ناگرێ و لە ڕووی دیزاینەوە هەر ئەم دیزاینەتان لە خەیاڵایە یان باستان کرد لە ChatGPT هەندێک دیزاین ترتان search ی تەواومان کردووە بەڵام بۆ میکانیکی و دیزاینیش هەر ڕەبتی هەیە بە کاک کاک زۆر هێڤار زۆر جوانە عەزیز کاک هێڤار پرسیارێکمان لێ کرد وتی ڕەب نا تەواو وەکو کاکە چی ڕەبتی دیزاین بە تۆیە با پرسیارە نەبکەی ئایا باشە ئا تەندروستیەکەی لەو ئێ لایەنەوە. وەکو دیزاین تەبعەن چەند شتێکی ترمان لە خەیاڵایە ئەتوانین ئێستا ئەم shape ی ئەم body ە تۆزێ گەورەترە ئەتوانین ئەو کاتە بە شێوەیەکی باریکتر و تەنکتر بیکەین بۆ ئەوەی وەکو کاک ڕێبازیش باسی کرد ئەتوانین ئەو کاتە ئەو شێوازی ئەو هەوایانی کە لێوێتە دەرەوە توانین بە شێوازی بچوک بچوک بیکەین و تەنکترە بێتەوانێ و کاتە جێگە کەمترە کرێ و وەزنیشی تقریبن لە 15 کیلۆ 14 کیلۆ ئەو ناوەیە ئێستا وەزنی چەنەکە؟ ئێستا وەزنی زۆر زیاترە چونکە ئێمە لێرە شتی زۆر زۆرمان بەکارێناوە وەزنەکەی زۆر زۆرە بۆیە تۆزێ ئیزعاجە لە شوێنان دایبنی هەڵیگریت بەڵام ئەگەر بێتە بواری جێبەجێکردنەوە ئەو کاتە ئەتوانین PVC یان galvanize یان شتی تر بەکار بێنین. باش ئەمە لە ناویا پێم وابێت لە دیمەنەکانیشا بینیمان مجفەتان بەکارهێناوە. طبعا. مجفەش پشتی عادەتەن ئەبێ زۆر کراوە بێت و طبعا. هەواکەی دەربچێ. بەڵێ. لە پشتەوە حسابتان بۆ بابەتە کردووە؟ طبعا ئێمە حسابان بۆ کردووە بەڵام بۆ ئەوەی شتەکە بشارینەوانەیە وەکو دیزاینێک درگایەکمان بۆ کردووە بۆی هەرچ کەسێ ویستی سەیری کا بزانێ لە ناوە چیمان کردووە وەکو کاک ڕێباز باسی کرد هەرچی هاتووە نەیزانیوە چیە هەتا بۆمان شەرح نەکردووە هەتا لە بەشی پشتەوە پیشانمان نایەوە ئایا لە دیزاینەکەی پشتەوە چی بەکارهاتووە چەند relay یەک بەکارهاتووە چەند wire ێک چەند sensor ێک چەند Arduino یەک بەکارهاتووە تیایە شتی زۆر تیا بەکارهاتووە بەڵام ئەگەر بچێتە بواری جێبەجێکردنەوە ئەو کاتە ئەتوانین بە شتی زۆر سادەتر و باشتر بیکەین. مۆسیقای لەگەڵایە؟ لەگەڵ بەس دەتوانین بۆی دانێین. ئەمەش بیرۆکەیەکی تر. ئەوەش ئەی تەبعەن. یانی لە. مێلۆدیەکی هەبێ و بەس چەند ئەسڵەن خولەکە دەنگی چۆنە خۆت ئێستا دەنگی وشکەکەی تر. بەرزە هاڕەهاڕوشتی زۆرە نا ئێستا؟ ئەو بەرزە نییە چونکە زۆر شت تیایا بەکارهاتووە توانیومانە تۆزێک ئەو سەڵتەی کەم کەینەوانێ. ئێستا نەبێ شەش حەو دانە بەس مجەیەفەی تیایە وایە؟ تەبعەن. شەش ئەرێ حەو ئەم مجەیەفە بەیەکەوە ئارە ئەبێ وەڵا بە شەش شەش. حەو مجەیەفەی تر قژت هەموو شکەکاتەوە ئیشەڵا. زای چونکە لەسەر ئاو وەرە خوارەوە جا جا ڕەفای نەخێر تریش وتم وا لێ هەر کاک یەک دانەیان هیچ ببورە شەش سەرە. قسەکەشت پێ بڕم ئەمە بیرۆکەیە بیرۆکەیە ئەمە بەڵێ. پڕۆژە نییە بە تەواوەتی یانی کەس دەستی نەگرتوین ئەمە بیرۆکەی ئێمەیە دروستمان کردووە بۆیە مجەیفەمان تیا داناوە بەڵام بێگومان ئێمە ئا بێگومان. کە یەکێ هاوبەشبەندیمان لەگەڵا بکا ئێمە fan ێک دائەنێین کونیلەکان بچکۆلە ئەکەینەوە بە بێگومان. fan ێک ئەم مجەیفانەو لە کۆڵە قسەی کەس بێتەوە ناهێڵنەوە. ڕەحمەتێ لێ بێ ئەمە بیرۆکەیە وایە. ئینجا ئێمە fiberglass بەکارێنین galvanize بەکارێنین PVC بەکارێنین. ئێمە کەس لە ئێستا نەبۆتە ئەوەی کە بڵێن با ئەم پڕۆژەیە بخەینە بواری بە جێبەجێکردنەوە. هەمان شێوە ڕەتی ئێمە کاک ڕێباز. ئامە کاک ڕێ ئەم داماوەر پرسیارێکمان لێ کراوە کاک ڕێباز. بەڵێ بە تاکید ئێمە لە event ەکە پێش ئەوەی کە بڵێن عەقدەکە بۆ نووسین کەسێک هاتە پێشەوە و تەرحی کرد پێی خۆش بوو تەبعەن کاتێک کە تۆی بۆ کڕینی ئەم جیهازە کۆمەڵە قسەمان لەسەر جیازەکەکی فکری تۆشەکەین بە پڕۆژە باش خۆی هەر کەسێک کە یە قسەیەکی تیاکە خۆی لە خۆیان بیرۆکەیەکە چکە جاری وا شتەکەت بیرە چێت ئینسان بەدەست خۆی نییە بە هەموو شێوازێک ئێمە ئەتوانین بیکەین ئەتوانین لەسەرەوە یەک جیهازی هەوایی دانێین و سەحبی هەواکەش کا و چۆن ئەڵێن شوێنێکیش هەبێت دەرگاوانە بۆی کە هەواکە احتیاتی پیای بڕوا و زایدن بە یەک هەوا و بە یەک گەرمی و کاتە کولفەی کارەباکەی کە دانە لێ ترسێ کەمە کاتەوە کاتە بۆ 2000 وات بۆ 3000 دوای ئەوەش ئێمە قیاساتی بۆ دانێ پلەی گەرمیەکەی بەدەست خۆتە چۆن مجەفە پلەی گەرمیەکەی بەساش بەدەست خۆتە توانی گەرمیکی توانی ساردیکەی لێش پلەی گەرمیەکەی بەدەست خۆت هەتا volume بە شازی volume توێن هەتا volume ەکەی کەم بێ heater ەکە کەمتر گەرمە بێ و کەمتر ئێستا چون هەندێک لە پڕۆژەکان لە ئەم داهێنەرانی ئایندە سپۆنسەر کران بۆی کە بەرفراوان بکرێن منم پرسیارم لە کاک یاڤاریش کرد بەڵام وڵامەکەم دەست نەکەوت بیرۆ پڕۆژەکەی ئێوە یەکێک لەو پڕۆژانە بوو واتە سەرمایەگوزارێک ئامادە بوو؟ بەڵێ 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 بە تاکید یەکێکین لەو پێنج کەس پێنج کەس هەڵبژێراین ببینی لەو پێنج کەسە. باشە کاتە لە کەی ئیشەڵا دەست ئەکەن بە ئیش کردن بۆی کە ئەم پڕۆژەیە بەرفراوان بکەن؟ ئێمە عەقدەکەمان نووسیوە بەڵام ئیتر چاوەڕێی جوابین چونکە ئێمە ڕۆژی چوارشەمە بوو پێنجشەمە و جومعە و شەمەی بەسەرا هاو ڕەنگە کات نەبووبێ بۆ بەڵام ئیتر ئیشەڵا دەرفەت هەبێ بانگمان ئەکەن و قسەیان لەگەڵ ئەکەین. دەستی ئەو سەرمایەگوزارانەش خۆش بێت کاک هێڤەر با تۆزێک پرسیارەکە تەندروستی کەین تەندروستی بکەین. ئێستا زۆر کەس خەمیەتی ئەها کە بۆ نمونە لە زستانا بە تایبەت ئەڵێ توشی تەشەنوج ئەبم هەوایە سارد لێم ئەیا ئەمە ئێستا من بۆ نمونە خۆم لەبەردەم زۆپایە ئەم کێشەیەمە لایەکم گەرمە لایەکم ساردە ئەمە من لەبەردەمیا کەسێک بوەستێ لایەکی گەرمە بێتەوە ئەبێ بەڵام بخولێتەوە شتەکە وانیە؟ وا هەیە بۆ نمونە وەکو قەوس دروستی کەن وەکو بۆ نمونە سێ لای دروستی کەن چۆنە دروستە چۆنە؟ زۆر زۆر دروستە قسەکەو ئێستا کاک ئاری وتی وەکو وت قەوس وایە ئەوە ناڵێم لە پرۆژایە باشە بە دڵی خۆمان ئەتوانین گۆڕانکاریەکەی بکەین ئەو خودی بەندە بۆ خودی ئەو شخصەوە کە چۆن داوایەکە لە ئێمە ئێمە توانی order ی بۆ بکەین شتەکانی بۆ بەستین لەلایەن کاک بینوارۆ بەشی میکانیکی یعنی هەموو شتەکان بە دڵی خۆمانە خۆیانی دڵی ئەو شخصە ڕاگرین بە تەواوەتی بۆ مەسەلەی ئەوەی کە تۆ وتی تەشەنوج باشە من وتم تەنها ئەچیتە بەردەمی بە سوڕانەوەیەکی کەم سێ خولەکت پێویستە سێ خولەک بۆ وشککردنەوەی کامل و تەندروستی جا ناڵێم تۆ نابێت هەوایەکە بەرکەوێ ئەو زەیتە بڕوا لە پێستت باشە وەکو عەرزیشم کردی یەکێکێ پێستی هەستیارە ئەبێ هەواکەی مامناوەند بێ 20 بۆ 25 سیلیزی بێت باشە نە تووشی تەشەنوجە بیت نە زەیتەکە ئەڕوات نە پێستە هەستیاری کەی تووشە بێت یعنی بە جدی کە ئەم سیستەمەی کە دامان ناوە بۆی 20 بۆ 25 سیلیزی 25 یعنی عالەمیە باشە چکە تۆ ئیسفادەی پێ یعنی ئیسفادە و پێیەگەیەنێ ئەو بابەتە بۆیە 20 بۆ 25 سیلیزیمان داناوە هیچ با بڵێین سەحەر لە سەرەتاوە باسی شتێکی کردی ڕەنگە قژی خانمان زیاتری پێ بچێ لەسەرەوە نازم وەڵامی ئەومان دەست کەوت یان نا لە خوارەوە بۆ سەرەوە بیرتان لەوە نەکردوتەوە ئەم ئامێری مجەفیفیان ئەوەی کە هەوایەتە دەرەوەی تر هەر ئامێرێک بێ خۆتان دواتر بیری لێکەنەوە یعنی پلەی هەبێ لە قەیچێکە لە خوارەوە کەمتر بێ بۆ بەدەستی خۆت بێ سەرەوە من زیا بکەم خوارەوە کەمتر بێ دروستە. لای قژ زیاتر بێ خوارەوە کەمتر بێ دروستە. چۆنە لە ڕووی تەندروستیشەوە هەر باسی کەی وەڵاهی کاک ئێڤار هەر وازی لێ نایەنم هەر تۆ قسە بکەی. وەڵا تەندروست بی ئینشاڵا نا ئینشاڵا جوابی سەحیحتان دەست ئەکەوێت سەبارەت بەوەی کە وتێ بە volume بێ پلەی گەرمیەکەی باشە. ئێمە کە عادەتەن ئەو دوو کۆمپانیایە کە body air dry تایبەتە بە air dry دایناوە touch ی داناوە باشە ئێمە وتمان touch دانانەین sensor دانەین یان لەمس دانەین بۆ ئەوەی ئەوە باشترە و زیاتر یانی فەعلی ترە بۆ ئینسانەکە ئینجا مەبەستت لە volume ەکەیە مەسەلەن پلەی گەرمیەکان ئاڵوگۆڕی پێ بکەن ان شاء اللە ئەویش بە هەمان شێوە توانین ئێستا ئەوەش کە تۆ باسیەکەی ئەوە بۆ ئێمە بیرۆکەیەکی تازەیە هەر لایەکی و پلەیەکی گەرمی خۆی هەبێ بەڵام وەکو عەرزم کردی کە خراپە 20 بۆ 25 سیلیزیە عادەتەن یعنی بۆ ئەو person ە بۆ ئەو کەسە ئەبێ 20 بۆ 25 سیلیزی بەرکەوێت باش. چونکە ئیستفادەی خۆی لەو باشە پلە گەرمیایە. دانێک وەکو من حەزی هەرچەند وتت بۆ ئەو چەوری جەستە ئەوە زەیتە. خراپە بەڵام من یەکێ لەو کەسانەم بۆ نمونە ها لە حەمام دێمەوە زستانان دێمە دەرەوە هەر خەم ئەڵێم سەرمامە بێ بۆیە بەخوا مجەیفەکەش ئەخەمە سەر گەرم گەرمەکەی باشە. بیرتان لەوە کردۆتەوە دانێ ئەی نەکا بە 25ەکە دڵی ئاوی نەخواروتی گەرمتر بێ؟ تەبعەن. وەکو عەرزم کردی ئێمە گەر لەمسەکەی بۆ دانێین timer ێکە تەنها هەر ئاوایەکی لێکەی چۆن ئێستا گەر دیقەتی سەیارەی بیەمتان نابێت هەر لە کاک ئاری هەر ئاواکە volume ەکەی زیاکە هەر ئاواکە volume ەکەی کەمەکە یان یەکێک لە پرۆژەکانی کەشمان ئەوەیە بە بەرزکردنەوە گەرمیەکەی زیابێ هەر بە دەست بە حاسە بە نزمکردنەوە volume ەکەی گەرمیەکەی کەم بێتەوە. باش کاک ڕێباز ئێمە لای تۆ چۆن ئا جارە پێم بڵێ ئیمزایانە چین؟ ئەم ئیمزایانە چین وتم باسێکی ئەوەم خۆزگا بۆ بکە. ماژیکێکیان نەهێنا ئێمەش ئیمزای وەکو یادگاری ئاخر ئەمان نارێ کرد ئەو لەسەری ئیمزایانە بە گاڵتە نەنووسراوە وەکو من نووسراوە یادگاری. لام پرسیارە پێم بڵێ ئەندازیارەکانن ئیمزایانە هەر چین وەکو پرسیارێکی ترم یادگاری هەیە لە ئێمەش دوای لە سوچێکا ئیمزاکانەوە. ئیمزایەکمان ئەمە نەکرد. لە مایا بەشدار بووین لە بڵێن پەیمانگای تەکنیکی کوردستان ئەمە ئیمزای دکتۆر ڕێبوارە ڕاگری پەیمانگاکە بوو کە زۆر زۆر پشتگیری کردین بەڕاستی ئەوەی کەشیان مامۆستا توانایە کە ئەوە یانی ئەمە پسپۆڕەکان ئیمزایان لەسەر کردووە. ئەمە ئەوانەن کە پشتگیریان کردین یانی هەندێک جار هەیە تۆ کە شتێک ئەتەوێ بیکەی تەرجیع کردنیان زۆر مهمە هەندێک کەسێ وایە. تەرجیع تەکا بەڵام تەرجیعی ئەمان جیاواز بوو ڕاست. بەڕاستی من لێرە سپاسی ئەمانێک کەش ئیمزای خۆمان حەزمان کرد ناوەڕاستە دەرکرێ وایە مەجموعی کاک ئیمزای کی ڕێباز. پێوە بوو کە لەوێ کردمان بەداخەوە بارانەکە بەریکە و سڕایەوە لەم دیشەوە ئیتر ئیمزای مامۆستاکانی تر و خوێندکاران کە لەوێ هاتن بەشدار بوون چونکە ئەوەی کە ئیمزای ئەکرد بە دڵی بوو بە زۆر ئیمزامان بە کەس نەوت ما ئەگەر شتەکەت بە دڵە ئیمزا بکە خۆشحاڵی ئەمە ئیمزاین. بیرۆکەی کێ بوو لەسەر ئەمە ئیمزای بکەن؟ وەڵایی بیرۆکەکە بە عام بوو بەڵام زیاتر کاک ئێڤار حەزی وتی متمان board ێ دانێی دوایتمان نەخێر با هەر لەسەر خۆی بێ چونکە board ەکە ئەفەوتێ ناتوانین ئیشەڵا بیگۆشێنن. گەر ئەمەتان کردە کۆمپانیا ئەمە نمونەیە وەکو بیهێڵنەوە نا لە نا ئەمە کۆمپانیاکەتان با هەر بمێنێتەوە ئەمە لە هەر شوشەی ئەمێنێتەوە ئەمە گرندای بن ئەمێنێتەوە ئیشەڵا. کەی لێی ئەنوسرێت made in کوردستان و ناوێکیشی ئەبێت. ئیتر ئینشەڵا لەم بەم لە دوای نزیکانە بەم نزیکانە ئینشەڵا دەست پێ ئەکەین. لە خواستی تاکە کەسی وەرەگرن؟ بۆ نمونە ئێستا ڕەنگە کەسێک لە شاشەوە ئێمە ببینێ پێی خۆش بێت ئامێرێکی وای هەبێ لە ماڵەکەی خۆیا و بە تاکیش تەئکید بێ بە تەئکید وەریەگرن؟ بە تەئکید بە هەر شێوازێک بیەوێ ئێمە خۆی هەر شتێک کە سەرەتا دەستت پێ کرد لە بچووکترینەوە بێ قبوڵی کە تا گەورەترین وایە. ئێمە ڕێزمان بۆ بچووکەکانێکە داوای نیو دانە شکا نەک دانەیەک هەتا ئەوەی کە عەدەدێکی زۆری بێ چونکە لە بزنسدا لە ئیشی بزنسدا ئەبێ هەمووی وەک یەک چاو سەیرکەی نابێ بگەڕێیت و بڵێ ئەمە دیزاینێکی قورسە ئەتوانی شتەکەی بۆ بکەی ڕەنگە لە سەدا هەشتای سەدا چۆن ئەڵێی تا دەی شتەکەی ئەو نەبێت نا ما باقی هەموو شتێک ئەتوانی بکرێت. باش. وتی تەنانەت وەکو باڵا و شێواز و شێواز هەمووی و بەڵێ ئێمە ئێستا مەجموعەیە دیزاینم پێ لە لاپتۆپەکەیە ناتوانم تازە دەرفەتێکی تریش آه، ئەڵا إن شاء الله. دروست دەکەینەوە بە پێمە ئێستا ناوی وەکو کابینەیەک و ئەمە یەکەم جار کە داماننا ئامێرێکمان بۆ دانا کەسەکە بخورێتەوە لەسەری بەس وتمان با کەس ئەوەنەش ئەوەنە ژیر سەرگێژیش نەبێت با ئەوەش جوڵە با ئەوەش ئەوەنە جوڵە بەیانە هەیە. جوڵەکە بەڵام زیاتر ئێمە بیرمان لە کەسی بە ساڵاچوون کردەوە چونکە ئەوان ناتوانن بجوڵێن و ئیشەڵا ئەگەر خوای کرد و لە ئێندەدا دروستمان کرد یەکەم دانە کە دروستیەکەین و پێشکەشی خانەی بە ساڵاچوانی سلێمانیەکەین دەستان کە بەڕاستی ئەوان زۆر زۆر پێویستیانەوە ئەوان زۆر هیلاکیش ئەبن بە دەستیانەوە. ئەی دەستان دەستان خۆش بێت. خۆش بێت. ناوتان بۆ داناوە وەکو دوایین پرسیاری من ناوتان بۆ داناوە ناوی ئەنێن چی؟ لەسەر ناوەکەی ڕێ نەکەوتوین. ناویش گرنگە ئاه بەڕاستی لەسەر ناوەکەی ڕێ ناو نەکەوتوین بەڵام یانی چۆن دەڵێی سیمبولی پڕۆژەیە یانی پڕۆژەکە خۆی بە ناوێکەوە بە بناسرێتەوە تەئکید ئەگەر زۆر ئیشەکەمان ئیشەکەمان ئیشەڵا بوو بە ئیشێکی عالەمی تەبعەن ناوێکی گشتی لێ بنێین و هەم مۆرکی کوردیشی پێوە بێ ئاوا هەم دیزاینێکی هەم کوردیانەش بێ هەر مۆرکی عالەمیشی پێوە بێ چونکە بۆی شتەکە بناسرێ. ئەی دەستان دەستەکانتان خۆش خۆش بێ. بێت. سپاست دەکەم. لە کاک ڤیناوە کاک هێڤار و ئەمڕۆ من فێربووم 20 بۆ 25 دەرەجە پلەی تەواو بۆ مجەیەفە بۆ خۆ بەڵێ وشکردنەوە بەڵێ بەڵێ. باش کە لە ڕووی تەندروستیەوە ئەمە لە هەمووی باشترە لەسەر خۆ وشکمان ئەکاتەوە بەڵام لە هەمووی باشترە دروستە وایە دروستە. دەستەکانت خۆش بێت جا ئەگەر عەزێت کێشی مایکەکەمان کاک پێ بەی بە ڤینوا. کاک ڤینوا وەکو پرسیارێکی من مکانیکیم هەبوو بەڵێ. کاک ڤینوا بۆ ئەوەی کە ئیشەڵا پڕۆژەیەکی لەم جۆرە جێبەجێ بکرێ بەرفراوان بکرێ ئەوەی کە ئیشەڵا قسەشی لەسەر کراوە پێویستی بە چی هەیە بۆ نمونە ئیمکانیەتەکە ئامێرەکان. ئامێرەکان وەکو بڵێین پێویستی بە زۆر شت هەیە باشە بەڵام ئەگەر بچێتە بواری جێبەجێکردنەوە ئەو کاتە کۆمەڵێ شتی سەرەتاییمان پێویستە وەکو بۆ نمونە فانێکی هەوایی بێ و کاتە توانین لە یەک لاوە دابەشی کەینەوە یان بە تەنها ڕیڵەیەکم دەستکەوێت چونکە من لێرەیا زۆر شتم بەکارهێناوە باشە ئەو کاتە ئەو شتانە کورت ئەکرێتەوە بچووک ئەکرێتەوە بۆ نمونە شتی خودی ئەو مجێفانە لا ئەبرێت طبعا وایە؟ طبعا خودی مجێف لە وەکو جیاتی ئەو کاک فانی ئێڤار تر باسی وایە. کرد ئەمە تەنها بیرۆکەیەکە ئێمە کە وایە. چووە بواری جێبەجێکردنەوە ئەو کاتە ئەتوانین شتی زۆر زیاتری بۆ بکەین وەکو فانێک داینین لە سەرەتاوانە یەک فان هەبێت بۆی ئەم مجەیفەیە بەکار نەیەنینەوە بەڵام ئەوەی کە ئێمە لێرەیا دەستمان کەوتووە تەنها مجەیفیفە بووە وایە. لەوە ئینشەڵا باشترمان دەست نەکەوتووە. ئینشەڵا بیرۆکەکەتان و بەرهەمەکەتان لە سین ئەبینین و لە ان چین شاء اللە ئەبینین ان باشە شاء ئێمە هەر اللە لێش ئەهێنین ان بەس شاء کۆم اللە جارە لە ئێمەوە بڕا بۆ ئەوانیش دەستان خۆش بێت زۆر ان زۆر شاء اللە زۆر زۆر هەر سپاس بەخێر بۆ بن ئێوەش کاکە زۆر زۆر سپاس ڕێباز و کاک خۆشحاڵ هێڤار و بین. کاکە ڤینوار گەنجی داهێنەرن زۆر زۆر بەخێر بن لەگەڵ هاوڕێکانیشتانا بێگومان چەند هاوڕێکی تر دووبارە دەستان خۆش بێت بچینە.